Chapter 4، Electric Field. Electric Field in Matter. تۆزێ دەرسی کارەباکە بینە پێشتر، یعنی بین بۆ بەشێکەی تر لەگەڵ مادەی ڕاستەقینە بەرەو ڕۆ. خۆتان نزانن کە مادەیەمە سێ جۆرمان هەیە، یعنی ئەو جۆرانی کە ئێمە ئیشمان پێیەتی، conductor بێ، insulator بێ، یان semiconductor بێ، نیمچە گەیەنەر بێ. کە من لێرە ئێستاکانە دین electric field لەناو ئەم مادانە دیراساکەین، بەڵام پێش ئەوە باسی dipole ەکەین بە مفەسەلتر، چەند لە chapter پێشە هەنێ باسمان کردووە، بەس لێرە بە تێروتەسەلتر بە تێڕوانینێکی نوێترەوە باسیەکەین. بۆ کەزانن dipole بریتە لە دوو قوتب، دوو pole، pole زائد، pole ناقص، کە مەودایەکی دووریان لە یەکترەوە هەیە. و مۆمەنتی dipole یشمان هەیە کە یەکسانە بە چی؟ QD، کە گەرەمە لەم حاڵەتە سادەیە کە dipole ێکی بڵێن هەردوو سەرەکەی بارگەکانیان یەکسانە، بەڵام بە ینی negative ەوە، P یەکسانە بە QD. بەڵام ئەگەر بێنین تاریفی تری P ەکە لە هەموو سیفەتەکانی dipole ەکە گرنگترە. ئەگەر بە شێوەی distribution ی charge، بەڵام charge ەکان تو بتوانانی ببژێری و هەر کام لەم charge انە لە مەودایەکەوە بەکتەرێ بە خاڵێکی origin ەوە وەسڵ بەسڵ بن، یعنی مەسەرەن Q1 تا ئێرە مەوداکەی R1 بێ، Q2 تا R2 بێ، Q3 تا ئەوە تەگانێت dipole ەکە P ەکەم شێوازە تاریفە بێ، سیگما کاتە RIQI، P کاتە ئەوە. یان ئەگەر بە شێوەی continuous charge بێ، distribution of charge بێ، ئەو کات بەم شێوازە P تعریفە کرێ، P کاتە integral ی R prime R تا origin ەکە rho R prime d tau prime. هەر خاڵێک لەم distribute charge ە بە R prime ێکەوە بەسێتەوە بە origin ێکەوە کە origin ەکە ئێرە، d tau prime ش کە element ی حەجمە. بەڵام ئێستا بین تۆزێ برۆینە پێشترەوە، مادەیەکمان هەیە کە بارگەی positive و negative ی تیایە، بەڵام هیچ سیفەتێکی dipole لە خۆی پیشان نادا کاتێکە electric field ێکی دەرەکی لە ئارادا نەبێ، E یەکسان بێ صفر، positive و negative ەکە لە شوێنی خۆی دانیشتووە، هیچ شتێک پیشان نادا، یعنی هیچ هینێک ئێمە نابینین، تاسیری dipole ئێمە نابینین. بەڵام کاتێک electric field دێتە ئاراوە، electric field کە ئاراستەکەی بەم شێوازی بۆ تەوان constant electric field ەکە ئێمە لێرە بەرچاومان کردووە، بارگە negative ەکان بەرەو لای خۆی ڕاکێشێ، بارگە positive ەکان لە خۆی دوورەخاتەوە و بەم شێوازە تۆ dipole ێک دەبێ، لایە negative لایە positive، هەرچەمە قەدەر یەکن. P ەکەش بەم شێوازەیە، وتر dipole moment ەکەیە لە ناقسەوە بۆ زاید P، یعنی polarize بوو بە شتێکی وا. دەرەجەی polarize بوونەکە بڵێن ئەمەکە ئەمەکە ئەتۆم molecule بێ، ئەتۆم بێ، هەرچێ بێ، کۆمەڵە molecule بێ، کۆمەڵە ئەتۆم بێ، هەرچێ بێ، کرێ ئەم سیفەتە لە خۆی پیشان بە تەنێک بۆ هەمویان بەعام. بەڵام لە نێوانی P ئەم dipole ە، یعنی بڵێن مۆمەنتی dipole ەکە و E relation ێکە یەکە و relation ە بەم شێوازەیە alpha P ڵێن atomic polarizability، یعنی بە شێوەی ڕاستەوخۆ پەیوەندیەکە لە حاڵ سادە بە شێوەی ڕاستەوە سابین شێوازەکە زۆر ڕاستەوخۆش نییە. هەر پەیوەندی توانین لە بینی P و E دروستکەین کە بە ئالفا پێکەوە ئەبەسێتە ئەبەسرێنەوە، و alpha پێڵێن atomic polarizability. ئێستا ئەم بەسەرم بۆ نمونەیەمانەوێ ئەمە حەسیە بکەین. بۆ نمونە لێرە ئەمە مۆدلێکی ئەتۆمی سەتاییە، تۆ بارگەیەکی positive هەیە لە ناوکە و هەورێکی ئەلکترۆنی بە دەوروبەرە، هەورە ئەلکترۆنەکە تقریبا negative ە، کۆی گشتیەکەتە minus Q و ناوکەکەش کە زائد Q. باشە، uniformly charged spherical cloud، یعنی ئەو بارگە negative ەکە بە شێوازێکی هینا spherical ە، هەورە عکس، یعنی شکلی هەوری هەیە. مۆدینێکی classical یە بۆ ئەتۆم زۆر زۆر سەرەتایی. ئالفا چەندێکە؟ طبعا وقتێکە E سفرە مە بەم شێوازە خۆی هەموو شتێک لە جێ خۆی جێگیرە، بەڵام کاتێکە electric field ێکەی نیەخەیتە سەری، ئەم بارگە موجەبە ئەجوڵێ و بارگە negative ەکەیش ئەجوڵێ، تاکەی ئەجوڵێ. بەگەر تەبان بەم لا ئەجوڵێ، ینی هەورەکە بەرەو electric field ەکە ئەچێ و زائد بارگە Q ەکەش بەقەدەر d لادا. ئەمە تاکەیە جوڵە تا کاتێکە گەنەوە بە تعادل. لە کەی ئەگەنەوە تەعادول؟ کاتێکە electric field ێکە ئەمە دروستیەکە ئەم بارگە negative ە لێرا دروستیەکە یەکسان بێ بە electric field ەکەی دەرەوە ئەو کات ئەگاتەوە بە تەعادول و ئەتۆمەکە و ناوکەکە لە شوێنەکەی خۆیان نیە دێتە ئەملاترەوە و لە شوێن خۆی جێگیر دەبێت تر ئەوەستێ ئەلکتریکەکە یەکسانە بە ئەلکتریکی یەکە بەس ئەمە بە چۆن هەسێ بێکەین ئەم تەمان ئەم هەورە گۆیەکی تەواوە، هەموو گۆکەی داگیر کردووە، لە هەموو شوێنێکی ناو گۆکەیشا هەیە، هەم لە ڕووبەرەکەی هەم لە دووربەر تا ناوکەکە هەیە. electric field ەکە لەم خاڵە electric field ی ئەمە چونکە تەنها دوو هێز کار دەکاتە سەر ئێمە، خۆ خۆی کار ناکاتە سەر خۆی، یەکێ ئەم E یەیە، یەکێ electric field ی ئەلکترۆنەکەیە. وایە؟ وەڵا ئەم دوانە گە بگەن بە تەعادوڵ ئیتر ئەوەستێ. و دوانە کەی گەن بە تەعادوڵ؟ کاتێک کە پێکەوە یەکسان بن تەبعەن. بەس ئەلکتریک یعنی electric field ی ئەم ئەلکترۆنەکە یعنی ئەم بارگە negative ەکە یا cloud ەکە لە خاڵی Q ە بە چەنە؟ بۆ حەسێبکردنی ئەمە ئەگەدار بە ئەم تەبعەن من دەزانم کاتە ئەمە 1/4 pi epsilon 0 QD لەسەر A 3 کە A لێرە radius ی گۆ ئەتۆمیەکەی تۆیە کە ناوکێکی ڕەقی هەیە و هەمووی باقیەکەی تری هەورێکی ئەلکترۆنی uniform ە کە هەموویان بارگەکان negative ە. بەڵام ئەمە چۆن حەسێ بکرێ؟ بە ئاسانی حەسێ بکرێ. یعنی تۆ ئەگەر ئەمە لە کارەبای مقدماتی سەرەتاییە لە قۆناغێکە خوێندبێتی، ئەمە حتمما خوێندووە. ئەمە گۆیەکی بارگاویە، electric field لە دەرەوە تەبعەن بەپێی قانونی کۆلۆمب زۆر ئاسایی دروستە، بە قانونی گەوسەکە بیدۆزیتەوە زۆر ئاساییە، بەڵام لە ناوە بەم شێوازەیە 1/4 pi epsilon 0 Q R R سێ کە مەسەلەن ئا لێرە کە لێرەوە تا ئێرە ئەگەر R بێ، ئا لێرە لە ناوەندەوە تا ئێرە R بێ، R ەکە لێرە Q یش کە بارگەی گشتیە، R سێش radius ی هینەکەیە. سەیرکەن بە شێوەی harmonic oscillator، یعنی electric field لە ناو گۆیەکە بە شێوەی گۆیەکی پڕ لە بارگەوە بە شێوەی harmonic oscillator ە. Okay ئێستا ئەمە electric field ەکەمانە، تەبعەن لێرە فەقەس تەنها ئەوەیە ئێمە mode ەکە بۆ بە D، بارگەکەمان هەر Q ە کەم ناقس Q Q لەگەڵەکە یەکسان ئەمەش لێرە هەیە total charge ە، ئەمەش کە وتم لە هینایە لە کارەبای سەرەتاییە هەیە لە کتێبی هاڵەدەیە سەیرکەن chapter ی 29 پێمان بێ ئەمەی تیایە. ئێستا ئەمە یەکسانەکەین بە چی؟ بە ئالفا. ئەها P یەکسانە بە ئالفا E وانە یەکەمان هەرمەیە وایە، چونکە ئەم بۆەوە ئەمە پشتی بکەیتەوە تادرە بێم یە دەرەکی لەگەڵم یە یەکسان بێت. کەوابوو QD یەکسانەکە بە ئالفا 1/4 pi epsilon 0 QD A توانی سێ Q لەگەڵ Q ئەڕوا D لەگەڵ D ئەڕوا ئالفا دۆزرێتەوە کاتێکی 4 pi epsilon 0 A 3 کە A radius ی ئەتۆمەکەی یا گۆکەی. ئێ 4 pi A 0 سری مەزانین قەبارەی هینەکاتە چی؟ قەبارەی گۆکاتە 4 لەسەر 3 pi R سێ وانە radius توانی سێ ئەی بەشارەوەیە، بەس کاتی سێکی بکەی کاتە سێ epsilon 0 volume ی گۆک تا کاتە قەبارەی گۆ 4/3 pi R توانی سێ، یعنی بڵێن radius توانی سێ ئەوەی تر مەزح. بەڵام بەگشتی تۆ electric field ەکە بەم ماقۆڵی و بەم نەجیبیە نییە، ئەکرێت دوو component هەیە، component ێکی یعنی electric field کاتێکە کەوێت لە مادەیە بە دوو comp ینی ئەوە شتێکی سادە و uniform هین نییە، ئەکرێ بەم شێوازە بێ E یەکسان بێ بە ئیستونی یەک مثلا ئەگەر ئەتۆمەکە لە شتەکە لە هەر کوێیەکە بێ یەکە ستونە لەسەری و یەکە parallel لەسەری، متوانین هەمیشە ئەمە بنووسین. ئەو کاتە P یەکە تەکاتە دوو دانە ئالفایش دەبێ، ئالفایەکی ستونی ئالفایەکی parallel، electric field ێکی ستونی ێکی parallel کە بە حاڵەتی گشتی ئەم ئالفای P یەکەت تۆکرێ بەم شێوازە بێ P X، چونکە ئەمانە ئەم ئیستونی و ئی هینا بەرحاڵ parallel ە لە کۆتاییە ئی ئکس و ئی وای و ئی زد تر وانە نتوانانی هەمووش بینوسین بە شێوەی ئی ئکس و ئی وای و ئی زدش بینوسین کەەوە بۆ ئاوای بە دروستی، یعنی P X هەم لەگەڵ ئی ئکسا پەیوەندی هەیە بە constant ێکەوە، لەگەڵ ئی وایە لەگەڵ ئی زدیشە، P Y لەگەڵ ئی ئکسە ئی وایە ئی زدە، ئی P زدیش ئەکاتە ئی ئکس ئی وای ئی زد. تەرەوانە ئەم ئالفاکان بوو بە نۆ component، ئالفاکەی سەرەوە یەک component بۆ دەرەوە بوو بە نۆ component. ئەتوانین بە شێوازی matrix بینوسینە P X P Y P Z یەکسانە بەمە کە ئەمە پێڵێن tensor. Polarizability tensor، tensor ی polarizability یە کە ئەمە حاڵەتە گشتیەکەیەتی، ترەوە حاڵەتە گشتیەکەیەتی بۆ ما و مادانەی کە یونیفۆرم نین، یان electric field ەکە چێت constant نیە بۆ شێوازەی ئاراستەکەی هێنێ مادەکە یونیفۆرم و electric field ەکەی شت ئەوە حاڵەتی گشتیە بۆ شێوازی. Polarizability tensor بۆ شێوازە و بەسکانە بین تۆزێ شتەکە بەرینە پێشتر خۆشتری کەین. تۆ electric field ێکت هەیە، بڵێن dipole ێکت هەیە minus q زائد q، باشە، بە مەودای d لە یەکەوە، مەودای d لە یەکەوە، مەودای d لە یەکەوە. ئەو کات electric field ێکی دەرەکی کە electric field ێکی دەرەکی کار بکاتە سەر ئەم سیستەمە، بارگەی ناقس q بەملا ڕاکێشێ، بارگەی زائد q بەملا. Electric field ەکە شێوازێ، یعنی دوو هێزمان هەیە، هێزێ بەملا، هێزێ بەملا. ئەمە یعنی کاتێک کە تۆ دوو هێز بەم شێوازە کار بکەنە سەر شتێ بێ بەهۆیەوە کە بخولێنێتەوە، یعنی سیستەمەکەی تۆ بخولێتەوە. کۆی هێزەکانە سفرە، بەڵام سیستەمەکەی تۆ ئەخولێتەوە. کە ئەخولێتەوە؟ کاتێک کە torque، ینی torque ێ دروست بکەی. تەبە لێرە torque ەکە دروستەکە. ئەگەر ئەمە بگرین بە origin، یاسای دەستی ڕاستیش بەکاربێنین، ئەم torque ی ئەم هێزە و torque ی ئەم هێزە هەردووکیان لە یەکا ڕاستن، ئەوە پێکەوە کۆ بنەوە، ینی بە شێوازی cross product. لە جیاتی F ی زاید q یەکەی دانین، لە جیاتی F ی ناقس، ناقس q ی دانین. R ی ناقس دەگاتە minus d لەسەر دوو، چونکە بەم ئاراستەی بەم لایە تریشیان بۆ سەر کاتە d لەسەر دوو. و لە کۆتاییمان ئەگەر ئەمە d لەسەر دووەکەی هاوبەشە بینە دەرەوە و یەکەیش کە هاوبەشە بهێنە دەرەوە، q ەکەیش کە هاوبەشە بۆ لە کاتێک q d کەڕەتی E. نەتیجەی نهاییە کاتێک q d کەڕەتی E کە q d ەکەی p یە، کەوابوو N ەکەی تۆ، یعنی زەبرەکەی تۆ یان torque ەکەی تۆ، کاتە p cross E، یعنی torque ێکە بێ بەهۆیەوە ئەو تەنێ تۆ بسوڕێت. تر لێرە تۆ توانێت ئێستا ئەمە گە سیستمێکی واتە بوو angular momentum ەکەی بدۆزیتەوە، هەموو شتەکانی تریشی بدۆزیتەوە کە پێوەدی. ئەمە کەیە؟ لە کاتێکە لە هینایە لە یەکەی تۆ شتەکان هەموو یۆنیفۆرمە، هەمووی ڕێک و پێکە. باشە، in uniform form کۆی هێزەکان سفرە، torque ەکەیشت ئەوەیە. ئەمە تر ئەمە تا بەس ئەگەر کۆی هێزەکان سفر نەبوو، یعنی مەسەلەن F یەکسان بە F زائد F ناقس نەکردە سفر، وەک لێرەکە کردێتە سفر، لێرە نەکردە سفر، کاتێک q E زائد مەناقس E minus، چونکە گوێ دژی یەکن، ئەم جیاوازیە ناوانین delta E. باشە، ئەم delta E هەر dE، یعنی مەسەلەن delta E و dE ئەمە هەموویان یەک شتن، یعنی یەکی زۆر بچووک. ئێمە relation ێکمان هەیە 1.35 بەم شێوازە بوو، dT یەکسان بوو بە gradient ی T dot dl. لەبەرەوە بۆ chapter یەکەوەمان هەیە. Okay، کەەوە بوو ئەمەسا ئەمێنی لێرە دایێنین ئەم d لە جیاتی dT ئەو delta E دانێ، لە جیاتی del ی T، یعنی بڵێن gradient ی T، gradient ی E x دانێ یا E gradient ی E دانێ. شکل ڕاست x یان سێ x بەس x شینە وەرەتی dl دیە. Okay، کەوابوو ئێستا ئەمە ئەمە ئەکرێ ئەوە بینوسی D dot del ی E، ئەکری ئەمە ئەوە بینوسی. هەر لە chapter یەکەوە proof کراوە. کەوابوو q del ی E x ئەکاتە q D del ی E. باشە، ئاوا کاتە چی؟ ئەوە کاتە p. باشە، ئەمە یعنی لەم فۆرمولای دای بنین ئەوە کاتە p dot del ی E و نەتیجەکەی تۆ F کاتە چی؟ P dot del ی E. باشە، و هێزەکەت کردی ئەوە کە هێزەکەی تۆ کردی ئەوە، ئەو کات ئەم جارە تۆ N ەکەی تۆ تەنها ئەمە نییە p کەڕەتی ئەی، ئەوەیش هەیە، ئەبێ R کەڕەتی ئەم F ش حەسێ بکەین کە F ش لەمە dipole moment dot. گرادیانت ئی یعنی دۆت گرادیان حسێبەکەی کەرەتی ئی لەسەر ئی کە تەسیرەکە. ئێستا بین the field of a polarization object. ئەوە لە چاپتەری سێمان حەسێب کردو پێی مازانین کە کاتێکەوە جسمێکی پۆلارایزە هەیە بەم شێوازە پۆتەنشیەڵ لە دەرەوە بۆ یەک دانە مەسەلەن کۆمەڵێکی زۆر هینی هەیە دایپۆلی تێدا یەکێکیان ئەم یەکە لەم ئۆریجێنەوە ئار پرایم شوێنی خۆی بە ئار پرایم نیشان دەدەین هەمیشە و شوێنی و شوێنی کە ئەمانەوێت کاریگەرێکە حەسێب بکەین بە ئار پیشانەدەین جیاوازی ئەم دوانە کاتە ئەو ئێسی کە لێرە ئەیبینن یا ئەو زێدێکە لەوی ئەیبین ئەو سێپرەیشن ئۆپەرەیتەر. کەوابوو ڤی ئێرە کاتە یەک لەسەر چوار پای ئەپسیلۆن زیرۆ یونیت وێکتەری سپەر چونکە ئەوەی کە پی کوساین تێتا لەسەر ئار دوجا کوساین تێتا کە پی دۆت کوساین تێتا ئەها پێشتریش ئەمە بوت ئەمە بوو یعنی مکرێوە بینوسین کێشەی تیا نییە. وی ئاڕ ئەکاتە یەک لەسەر چوار پای ئێپسیلۆن زیرۆ، ئەم ئەگەر تۆی لە جیاتی کۆمەڵێکی زۆر دایپۆلە هەبێت تەبعەن لەسەر حەجمێکە بێ ئینتیگرالی لێ بگری ئینتیگرالەکە لەسەر حەجمەکەیە و حەجمە عەفوەن و ڤیە ئەمەیش ئەکاتە بەڵێ بەم شێوازە ڕۆیت و تەواوەتی هەمووی ئەمانە حسێب بکرێ تەبعەن لەناو ئەم ئێس توانی دووە ئاڕ ماینس ئاڕ پرایم هەیە نایەتە دەرەوە ئاگاداری ئەوە بە کە ئینتیگرالی وا دەستکەوت بێ حسێب کرێ بێ بیکەیتەوە حسێب کرێ. ئۆکەی ئەمەش ئەها ئەکرێ بە ئار ئام ئاما ئاگەر ئالەمە سوود وەرگری نەها ئەم یەک لەسەر ئێسا ئەمە ئاڕی ماینەس ئار پرایمی تایە لەژێر ڕەگەوە نیە کە ئا ئەمە یەکسانە بە ئا ئەمە ینی گرادیەنتی یەک لەسەر ئێس یەکسانە بە ئێس یونیت ڤێکتەر ئێس دووجا. ناقسیش نییە چونکە ئار پرایمەکە خۆی ناقسێکی لەگەڵایە لە ناو لە ژێر ڕەگەکە تەسەوری بکە ئار ماینەس ئار پرایم. ئۆکەی ئێستا ئا ئەمە بێنی لێرە دایبنین لە جیاتی ئەم نە ئەم ئینە دابنین ئا ئەمە ئەکاتە ئەمە تەبەن شوێنەکە توانی بگۆڕی چونکە پێ خۆ هینیتیان یعنی دۆت پرۆداکتە شوێنەکان کرا بگۆڕێ ئەمە ئەکاتە ئەمە. ئا ئەمە ئەکرێ ئا بەم شێوازە بینوسم. بۆچی ئەکرێ بەم شێوازە بینوسم لە جیاتی ئا ئەمە بێرە ئەمە تەئسیر بکەرە سەر ئەمە چونکە جارێ ئەمە داتاشێ جارێ ئەمەیان داتاشێ و تێرمەکە بکەیتەوە هەموویان حەزفە بن جارێکی کە هەر بێتەوە بەخۆی کەەوە ئا ئەمە توانمەوە بینوسم بە دوو تێرم دایڤێرجێنسی پی لەسەر ئێس دی تاو پرایم ماینس یەک لەسەر ئێس دایڤێرجێنسی پی ئا. ئا ئەمە لە دایڤێرجێنس تێۆرم سوود وەرەگرم ئەبێ بەم شێوازەی نووسم باشە ئەمەش بە خۆی نووسمەوە ئا ئەمە ناوە نێم ما طبعا لەجێتی دی ئاتوانم ئێن بنووسم ینی وینە دکتەرێکە ستونە لەسەری پی دۆت ئێن دی ئا پی دۆت ئێن ئەکات ئەمە کەرەتی دی ئەی ئەمە ناوەنم سیگما ئەمە سەرفێس چارج ئا ئەمە سیگمای سەرفێس چارج ئا ئەمەیان ناوەنم ڤالیوم چارج دێنسیتی ئەمە ڤالیوم چارج دێنسیتیە ئەمە سێرفێس چارج دێنسیتی بەم شێوە سیتێتی ئەم دوودانە چارجە سیگما بی و ڕۆ بی ئەمە سێرفێس چارج دێنسیتیە ئەمە لێرە تا ئێرە سیگما بیە لێرەشەوە تا ئێرە ئەمە ڕۆ بیە ڤالیوم چارج دێنسیتی دۆخری باسێکە چیە پێڵێن باوند چارج باوند چارج چارج یعنی داخ باوند یعنی داخراو یعنی شتێکە داخرابێ هەموو لایەکەوە داخرابێ باوند ئەو پێڵێن باوند. مثالێکی سادە، Find the electric field produced by a uniformly polarized sphere of radius r. ئۆکەی. گۆیەکە بە شێوەیەکی یونیفۆرم پۆلارایزە، ڕادیوسەکەشی R. بزانین electric field لە هەموو شوێنێکا بە چ شێوازێک. پیەکەمان هەیە سیگمای بی ئەکاتە پی دۆت ئێن پی کوساینی تێتا. باشە کێشەمان نییە. ئەو تێتاکە و ئێنەکەت و زێتەکەت وای. ئەو کات بگەڕینەوە بۆ example ی 3.9، شتێکی ئاوامان sigma p، ئێستا sigma b ەکەی ئێمەمەیە، ئەوەی کە هەمانەوەیە. لەوێ سیگماکەمان ئەمە بوو، k cosine theta. سەیرەوەکە بۆ p cosine theta، ئەمە k cosine theta یە. Potential دۆزیوەتەوە کاتە V r و theta، کاتە ئەمە و ئەمە. تەنها تۆ تەنها لە جیاتی k یەکە بە p دابنی، هیچ کارێکی سەیر و سەمەرە ناکەی، V r و theta دۆزرێتەوە. هەندێ بە سوود وەرگرتن لەو example. ئەو کات E کاتە چی؟ E کاتە minus divergence ی. باشە، ئەم term ەیە باشە کە r cosine theta زدە، r cosine theta زدە، r cosine theta ڕێکە کاتە ست theta یە کاتە ست component ی z. ئەو term ە کە دابتاشی، یعنی بە پێی z دایبتاشی، کاتە p لەسەر سێ epsilon zero، ئەوتە p لەسەر minus شی لەگەڵ. ئەمە term ێکی، ئەم term ەی تریان، ئەم term ەتیان dipole ە، dipole ە لە دەرەوە کە لە chapter ی سێڕێک حەسێب کراوە. لە chapter ی پێشوە حەسێبمان کرد و لە ئەو series یەکەمی example ەکانی شاعینی هینەکە exercise ەکانی شامە هەیە کەەوە بووی ئەکاتە ئەمە، ینی لە ناوەوە ئەمەیە r کە بچووکتر بێ لە سفر، لە دەرەویشە لە ناوە ئەوەیە، لە دەرەوە ئەوەیە، لە دەرەوەی گۆک. طبعا ئەوە dipole ێکە بۆ یەک دانە. ئەگەر تۆ لێرە چەند دانت هەبێ، electric field ەکە بێ بە ینی بەپێی قەبارە بێ، بەسەر بڵێن هەر خاڵێک یەک دانەی تیابێ و دە قەبارەی گۆکەت هەر چەنێ بێ ئەوەندەی تایە. خەردی قەبارەکە یەکەی dipole moment ی هەموویت بۆ ئەدوسرێتەوە. شتێکە ئەوزانێکین ئەم bound charge انە چین بەڕاستی. Bound charge ئەمە لێرە باسی sigma p، sigma ی b و rho ی b مان کرد. یەکێکیان بۆ density بوو، یەکیان بۆ surface بوو. تماشاکە، تۆ فەرزکە زنجیرەی dipole ە هەیە، ناقص زائد ناقص زائد ناقص زائد ناقص زائد. ئەگەر تێگە ئەمە کاتە سفر، یعنی لێرە هیچ بەرگێ نییە، لێرە کاتە سفر، لێرە ئەم سەر و سەرما کۆی گشتی بارگەی سفرە، بەڵام لەم سەر و لەو سەر تۆ بارگەت هەیە کەەوە charge density هەیە. ئەگەر ئێسەکان ئەمە لە زیاتی ئەوە تۆ هینێکە هەبێنی زنجیرەیەکە هەبێ، گۆیەکە هەبێ، ئەنی یەک گۆ بارگە هەبێ، ئەوانەی ناوە هەمویان یەکتریە سنەوە شوی dipole ی بەمەرجێ ئاین ناوە هەموو یەکتریە سنەوە، هیچ ڕووبەرەکە هەمێنێ. ئەمە ڕژێ charge density ەکەیە. ئێستا بێن مەسەرەن ئارێرە ئەمە هینە، ئەمە بڵین جسمێکە ئیتر بە شێوازی لوولەکە، بەشێکی دەریهێنین، هەمووش dipole ە لێرەوە، dipole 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 لە ڕێکخراوە، هەمووی بە شێوەی dipole. ئا لێرەوە ئەمە بەشێکی دەرهێنین، ئیتەبان ئەمەیان لێرە positive بەجێمێنێ، حتمما لەم سەر negative بەجێمێنێ. ئێ ئێسەکانی ئەمە positive، ئەمە negative، مەودای هینەکەیان چییە؟ d یە. باشە، مەودای هینەکەیان d یە. Q ەکە لێرە هەیە، چەندێک Q هەیە؟ ئەگەر تۆ یەک دانە dipole ە هەبێ، باشە، یەک دانە، ئەمە یەک دانە dipole بێ، Q ەکە دەکاتە چی؟ بڵێن هەر چەند dipole ە، زانە 100 دانە dipole ە هەبێ، هەر لە هەر خاڵێکی ئایا dipole ێکە هەبێ بەهینی p، Q ەکە دەکاتە p a. ئەتە sigma ی b ئەکاتە Q لەسەر a، ئەکاتە p کەەوە بەقەدەر p تۆ لێرا هینت هەیە، یعنی هەر p یەک هینێک بەجێ هەڵێ لەم هێنا لەم منە ڕێک sigma b یەکسانە بە p. ئەگەر بە شێوەی دەهین ئەوە لە بەرچاوی بگرین بە شێوەیە کاوە خەتێکی ڕێک نەبێ، ئەو کات ئەو p ە کەڕەتی گۆشەیەکە بێ و sigma ی b کاتە p cosine ی theta، گۆشەیەکی بە دروستە بێ. ئەمە هینی surface density ە، یعنی surface bound density بەم شێوازە سادەیە کە تۆ هەمووانی ناوە یەکتریەک سڕنەوە، بەس ڕووبارەکە تیامێنێت دەرە یەم سەر ئەو سەر هەیەوەت. بەڵام ئەی ئەمەی تریان چییە؟ یعنی ئەمەیان، یعنی ئەو ئەم divergence ە، ئەمە کاتێکە کە تۆ polarization ەکەوت non uniform بێ، یعنی ئاوا یەکتری نەسڕنەوە، ئاوا مەسی uniform ە یەکتری هەموو یەکتری سڕنەوە. بەڵام ئەگەر non uniform وتەکەت ئەو کاتە net charge ەکت ئەبێ و ئەو rho b یە بەم شێوازە، یعنی بڵێن. charge density ەک تەبێت کە بەم شێوازە حەسیابە بکەویتە volume charge density ە کاتە سا لێرە ئەمە لێرە تۆ یونیفۆرم نییە، لێرە یونیفۆرم نییە، هەمووی لە یەک ئاڕاستانی، هەمووی لە یەک ئاڕاستانی، وەیە تۆ net charge ە ئەبێت و ئەو net charge ە بەم rho b یە حەسێ بەگرێت. کەوا بۆ یەکێکیان ئەوەی surface charge density، ئەوە تەفسیرێکی ئەم بۆ surface charge تەفسیرەکەی ئەمەیە کە هەمووی ئەوان بینانێک یەکە سڕنەوە، ئینسا ڕووبەرەکان لەم سەر لەو سەر هەمووی مێنێتەوە، یعنی تۆ net charge دەبێ. بەڵام کاتێک کە تۆ هینە هەیە non uniform بێ سیستەمەکەی تۆ، ئەو کاتە لایەک لەوانەیە بارگەی تیا بمێنێ، لە بارگەی تیا بێ و ئەوەی ئەو rho بێت دێتە ئار. بۆ non uniform ە، non uniform ە بۆ حاڵەتی non uniform ە، لایەک موجبتر یا لایەک نیگەتیڤتر، شوێنی موجبتر دەرەکەوێت. بەرحاڵ rho b یەکە بەو شێوازە حەسێبێ کاتێکە سیستەمەکەی تۆ non uniform.